لە ئیدارەی راپەڕینی یەکەمین زەنگی خوێندنی ساڵی نوێ لێدرا و مامۆستایانیش لە ساڵی نوێدا دەخوازن حکومەت کۆتایی بە قەیرانەکان بهێنێت بۆ ئەوەی قەیرانەکان کاریگەری لەسەر پرۆسەی خوێندن دروست نەکەن. ئەگەر حکومەت ڕێز لە مامۆستا دەگرێت دەیهەوێت نەوەیەکی پێگەیشت و نەوەیەکی هۆشمەند، نەوەیەکی عاقڵ، نەوەیەکی ژیرانە دروست بکات کە سوودی هەبێ بۆ کۆمەلگا. بەڕاستی دەبێت چاوی لە مامۆستا بێت. مامۆستا هەبووە لەبەر بێمووچەیی بە بیتاقەی بڕیوە بۆ سەردانی دکتۆر، بەڵام نەیتوانیوە. دوو مانگ دواتر مەوعیدی بۆ دانراوەتەوە. ئایا هەتا ئەو دوو مانگە چی بەسەر ئەو مامۆستایە دادێت؟ چی بەسەر نەخۆشەکەی دادێت؟ تاکید ئەو قەیرانە کاریگەری خۆی دەبێت، بەڵام بە پێی هەوڵ و توانای خۆمان هەوڵدەین ئەو قەیرانانە ئەوەندە کاریگەری نەبێت لە کاتی هاتنە ژوورەوەمان بۆ بەردەم قوتابیەکانمان ئەو کاریگەریانە نێڵم کاریگەری بکاتە سەر پرۆسەی خوێندن و دواکەوتنی ئەوان. پابندین بەیەکێتی مامۆستایانەوە هەست بڕیارێک ئەوان بیدەن. ئێمەش لەگەڵ دەستە زەمی مامۆستایانین زا بە هەست بڕیارێک بێت، بە داوام نەکردن بێ یاخود بایکۆتکردن بێ مانگرتن بێ، ئێمەش پشتگیریان دەکەین. چونکە لەوانەیە زۆربەی مامۆستایان باری گوزەرانیان نەشیاو بێ بە تایبەتی لەو قەیرانەدا کە ئەوانی شیگرتوتەوە. قوتابیانی ژوێڕای خۆشحاڵیان بە دەستپێکردنەوەی وەرزی نوێی خوێندن دەنگی خۆیان دەخەنە پاڵ مامۆستایان و دەخوازن گرفتی پێدانی موچە بە مامۆستایان چارەسەر بکرێت. داواکاریم لە حکومەت هەیە گرفتی موچەی مامۆستایان چارەسەر کات. داوامان لە حکومەتی هەرێم هەیە کوردستان هەیە کە موچە بۆ مامۆستایان دابین کرد هیچ هەوڵدەن واسەکە خۆشکەن و بەڕاستی بۆ ئێمە زۆر زیانی هەیە. هیوادارم حکومەتی هەرێمیش بودجێ بدا بووی مامۆستاکان بەباشتر جوێ دەدەن بە ئێمە. داوا لە مامۆستاکان هیچ دەکەم کە هیچ کاتێک بۆ هیچ شتێک ئێمە پشتگوێ نەخۆن و دەرسەکەیان خۆمان تمام بڵێن. بەڕێوەبەری پەروەردەی ڕانیەش دەڵێت لە سنووری پەروەردەی ڕانیەدا گرفتی بینامان هەیە و 16 قوتابخانە سێ دەوامی خوێندنی تێدا دەکرێت. ساڵانەش خوێندکار زیاد دەکات. ساڵانە ئەگەر بەلانی کەم و 1000 خوێندکار بێتە قوتابخانێ دوو بینا پێویستە. بە بەردەوامی پێشەی بینا چارەسەر ناکرێت دەبەرەکەی ئێمە. ئێستا ئەگەر تەماشا بکەین 16 بینای سێ دەوامی مەم ئەوە لە سنووری پەروەردەی ڕانیا سێ دەوامی لەسەر خۆی باشە. یعنی ئەوەش پێویستی بە ئەگەر بیکە هەر خوێندنگایە قوتابخانێک 560 کەسی بەلانی کەمەوە پێویستی بە دەستپێکردنەوەی وەرزی خوێندنی ئەمساڵ لە کاتێکدایە قەیرانەکانی ساڵی ڕابردوو قوڵتر بوونەتەوە و ئاسۆیەکی ڕوونیش نییە بۆ چارەسەرکردنیان. هەر بۆیە چاوەڕوان دەکرێت چینی مامۆستایان لە ئاگەری دواکەوتنی موچەکانیان بێدەنگی 90 ڕۆژی پشوو بشکێنن کە پێیان وایە مامۆستایان لەبەر ئەوەی لە ئەرکدانەبوون لە ڕیزبەندی پێدانی موچەدا خراونەتە پەراوێزەوە. هەموو ئەو کاربەردەست و بەڕێوەبەرانەی کە حکمی وڵات دەکەن ئەلفوبێی نووسین و خوێندن لێرەوە فێربوون. بۆیە مامۆستایان و قوتابیان دەخوازن لە ساڵی خوێندنی 2015 بۆ 2016 کاربەردەستانی وڵات گرفتەکانی بەردەم پرۆسەی خوێندن کۆتایی پێبێنن بۆ ئەوەی مامۆستایان و قوتابیانیش پرۆسەی خوێندن پەگ نەخەن. ئارەز ڕەسوڵ، کەناڵی ئاسمانی پەیام، ڕاپەڕین.